ئەم چهرە گوڵە سەروەقەدە لالە جەماڵە، چاوبازە کەمەر مامزە شیرین خەت و خاڵ، زوڵفی شەوە مەستی خەوە لەنجەی کەوە یارم، چاو ئەختەرە ڕووی بەدرە برۆی عەینی هیلالە، خوێن ڕێژە برۆت شێوەی جەلادیە چاوت، حاشا دەکەی تیری موژەت شاهیدی حاڵە. شەهید بەتەنیا پیاسە دەکات، منداڵێک چەپکە گوڵێکی ناداتێ. شەهید بەتەنیا پیاسە دەکات، زێوان تا ئەو دیوی دەروازەی گۆڕستان شەهید ڕاودەنێ. ئەو دەڵێ شەهید چێلەکان بە خوێن پیسەکات، مردووەکان دەتۆقێنێ. ئەو دەڵێ برینی شەهید دریاچەی کوفەکە و نیشتمانی مێش. شەهید بە پێی پەتی بەسەر و ڕیشی چەڵکن و بە لەشی ئەنجن ئەنجن و بە کوفنی کونکونەوە بەسەر شۆستەکاندا ڕەت دەبێ و لەتر ئەدا. شەهید لە ڕاستە شەقامێکی شاردا پیاسە دەکات، تەنیا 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 خۆی و خەفەت، تەنیا خۆی و خەسارەت، تەنیا خۆی و خوێن.